مامستا پێشڕەو ئەحمەد حەمەدەمین ناسراون بە پێشڕەو بابە شێخ کاندیدی ژمارە 43 لیستی 148 بزوتنەوەی گۆڕانم دەرچووی کۆلێژی ئادابم بەڵێن بە دەنگدەران و بە هاوڵاتیانی هەرێمی کوردستان دەدەین کە درێژە پێدەری ڕێباز و ڕێباوەری ڕەوانشاد نەوشیروان مستەفا دەبین بۆ درێژەدان و جێبەجێکردنی پرۆژە سیاسیەکەی لە هەرێمی کوردستاندا بەڵێن دەدەم بە دەنگدەرانم کە لە پەرلەمانی کوردستان کار بکەین بۆ بەدیهێنانی دادی کۆمەڵایەتی و یەکسانی وە پشتیوانی لەو پرۆژانە دەکەین و ئەو پرۆژانە دەبینە پەرلەمان کە خۆشگوزەرانی بۆ هاوڵاتیانی هەرێمی کوردستان بەدیدێنی دەنگ دەری بەڕێز من یەکێکم لەوانەی لەگەڵ خانەوادەکەم بە بەردەوامی دژی زوڵم و زۆرداری و گەندەڵی بووینە تەنانە یەکێکم لەوانەی لەگەڵ خانەوادەکەم بۆ ماوەی دوو مانگ زیندانی بەعسمان دیوە لەبەرەوە داواتان لێ دەکەم متمانەتان ببەخشن با کاندیدی ژمارە 43 لیستی 148 بزوتنەوەی گۆڕانە